هاولاتیان و فرمانبران لە شوێنە گشتی و فەرمانگەکاندا چەند ساتێک بە بێدەنگی ڕاوەستان و هاوخەمی خۆیان بۆ لەدەستدانی ئەو پێشمەرگە قارەمانانە دەربڕی کە لە داستانەکانی چەند ڕۆژی ڕابردوودا لە پێناو پاراستنی کەرکووک و دانیشتوانەکەی ڵەکانیان بگەن. بەمەبەستی دەربڕینی ڕێز و وەفا بۆ ئەو شەهیدە قارەمانانەی لە سەنگەرەکانی بەرگری سینگی خۆیان کردە قەلغان بۆ پاراستنی خاک و گەلی کوردستان لە تیرۆریستانی داعش و لە پێشەنگی شاندا شەهیدان لیو حسین مەنسوور و شەهید عەمید شێرکۆ فاتح شوانی کە لە هەڵمەتی پاکردنەوەی باشووری کەرکووک و ناوچەکانی دیکە شەهید کران لە سەرجەم فەرمانگە و شوێنە گشتیەکانی ناو شاری کەرکووک چەند ساتێک بۆ جانی بەرزی شەهیدان وەستان و وێڕای دەربڕینی پرسە و سەرخۆشی خۆیان بۆ بنەماڵی شەهیدان بەڵێنیان دووپات کردەوە کە هەمووان پاڵپشتی هێزەکانی پێشمەرگە بن. ئێمە لێرە کۆبوونەتەوە بۆ بەرز ڕاگرتنی ئەو نەبەردیە گەورەی کە برا پێشمەرگەکانمان لە بەرەکانی جەنگە بۆ پاراستنی شاری کەرکووک و بۆ دیفاعکردن لە شاری کەرکووک ئەنجامیاندا. لێرە بۆیە ئەمڕۆ کۆبوونەوەیمان کرد کە ژمارەیەک پۆلێک شەهیدی قارەمانی ڕۆڵی گەلەکەمانی خوێنی خۆیان بەخت کرد بۆ پاراستنی ژیانی هاوڵاتیانی شاری کەرکووک و بۆ پاراستنی شاری کەرکووک کە لە پێش هەموویانەوە شەهیدانی قارەمان لیوا حوسێن مەنسوور و شەهید عەمید شێرکۆ فاتح کە بەداخەوە جانی خۆیان بەخت کرد. کۆمی فەرمانگەکانی شاری کەرکووک بە پێو بڕیاری لە پارێزگارەوە دەرچوو دەقیقەیەک بۆ جانی پاکی و شەهیدانی کە لە دوو ڕۆژی ڕابردوو شەهید بوون لە بەرەکانی جەنگا و بۆ پاراستنی شاری کەرکووک و هەموو شاروانی و قاتاکانی تریشمان و مەقەڕی مریریەکەشمان دەقەیەک وەستاین بۆ جانی پاکی ئەو شەهیدانە. بەخوا داواکارین جێگایان بەهەشت بێ و بریندارەکانیش بە زووترین چاک بنەوە. وەکو وەفایەکە بۆ شەهیدانە بەڕاستی دیفاعێکی باشیان لەم شارە کرد. ئەگەر ئەوان نەبوو ئێستا کە وەزعەکە بە شێوەیەکی ترە بوو. کادرانمان وەستاوین چەند ساتێ بۆ ڕۆحی پاکی شەهیدەکانی دوێنێ و ئەمڕۆ سبەی شەهیدانی پێشمەرگەی نەمر وەکو ڕێزێک بۆ شەهیدەکان و ئەو ئازادی و ئێمەتین بە هۆی ئەو شەهیدە قارەمانانەوەیە وە لە جەنگی شەڕەتان لێرە کۆبوونیتەوە بەهۆی ئەسەفی خۆمان و دەربڕین دەربارەی ئەو پۆلە پێشمەرگە کە شەهید کرا لەم دوو ڕۆژەی پێشووە کە بەخوێنیان ڕست بۆ دانیشتوانی شاری کەرکووک پارێزگاریان کرد لە ناو دانیشتوانی شاری کەرکووکە. ئێمە وەکو فەرمانگەی ئاوەڕۆی کەرکووک چرکە ساتێک وەستاین بۆ ئەو شەهیدانەی کەوە پێشمەرگە قارەمانەکان لە خواروی شاری کەرکووکەوە کەوا سنگی خۆیان ناوە بەبەر گولەی ئەو چەتانەی داعشەوە کە نەیان هێشکەوە بە هیچ جۆرێکەوە پێی گڵاویان بێتە ناو خاکی کەرکووکەوە. ئەمڕۆ چەند چرکە ساتێک وەستاینکەوە ئەمە کەمترین شتە ئێمەکەوە ئەیکەین. هاوکات لە قەزای داخوق و ناحیەی پردێ و پەیمانگەی هونەرە جوانەکانی کەرکووکیش کارمەندان و خوێنکاران چەند ساتێک بۆ جانی پاکی شەهیدان وەستان و ڕایانگەیاند. پێشمەرگە قارەمانەکان لە پێناو هاوڵاتیانی کەرکووک و کوردستان جانی خۆیان دەکەنە قوربانی، بۆیە پێویستە هەمووان پشتیوانی پێشمەرگە بین و ڕێز لە سەرجەم شەهیدان بگرین. ساتێ وەستان بۆ خوێنی پاکی ئەو شەهیدانە، بەتایبەت هەردوو شەهیدی قارەمان کاکە شەهید حوسێن مەنسوور و کاکە شەهید شێرکۆ فاتح شوانی و بەڕاستی فەرماندەکانی یەکێتی نیشتمانی کوردستان سەلمانیان ئەو وەسیەتی جەنابی مام جەلالیان جێبەجێ کرد کە لەسەر بستی خاکی کەرکووک و کوردستان خوێنی ئاڵی خۆیان تێکەڵ با خۆڵ و خاشیکی کەرکووکەکەن. هاتینە سەر شەقام، دەستمان لە دەوام هەڵگرت بۆ ماوەی پێنج خولەک. هاتینە سەر شەقام، هاتین لێرە ڕاوەستان لەم شوێنەکە سەنتەری ناحیەی پردەیە بە کورد و بە تورکمانەوە کە شارۆچکەی پردێ لەم دوو نەتەوە پێک هاتووە. هاتین لێرە بە یەک دەنگ بە یەک ڕەنگ لێرە ڕاوەستاین وەکو وەفایەک بۆ خوێنی شەهیدان، وەکو وەفایەک بۆ پێشمەرگە قارەمانەکانمان لە بەرەکانی جەنگدا ڕۆژانە کە شەهیدە بن چ تا لە کۆبانییەوە وەکو وەفایەکە بۆ پێشمەرگەکانمان لە کۆبانییەوە تا دەگاتە خانەقین و سەعدیە و بەدرە جەسام. ئێمە لێرانەوە ئەمە ڕاستیمان جێرا بۆ ڕوحی هەموو شەهیدەکانی کوردستان کە لە کۆبانێ و هەتاکاتە
لاغاتا غاتا جلولا هموكاتي امل خدمتي پیشمرگ شرف ناموس و خاکو نشمانه پارزه للایکی دیکش او با آمادبونی حمید خطاب عمر افسران و پولیسی آمادی کرکوک چند ساعتێک بۆ ڕۆحی پاکی شهید حسین منصور و حمید شریکۆ فاتح شوانی و سرجەم شهیدانی پێشمەرگە لەسەر شەقامەکانی شاری کەرکووک وەکو ڕێزێک لەو شهیدانە بە بێدەنگی وەستان. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک. هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر 22 فەرمان